بە ناوی یەکێتی و بە ناوی مەکتەبی ڕێکخراوە دیموکراتییەکانەوە، بە ناوی سکرتاریەتی کۆمەڵەی خوێندکارانەوە پیرۆزبایی لە هەموو ئەندامانی کۆمەڵەی خوێندکارانی کوردستان دەکەین. ئێمە بڕیارمان داوە کە ئەمساڵ هیچ بۆنە و چالاکییەک و ئاهەنگێک و دەعوەتێک نەکەین بە بۆنەی یادی کۆمەڵەی خوێندکارانەوە لەبەر بارودۆخی ئابووری کە ناهەموارە و لەبەر بارودۆخی کۆرۆنا، بەڵام بەڵێن بە هەموو خوێندکاران دەدەین کە لە چوارچێوەی نوێبوونەوەی یەکێتیدا کۆمەڵەی خوێندکارانیش نوێ دەکەینەوە کە بە شێوازێکی تازە، بە توانای تازەوە شێوازی کارکردنی کۆمەڵە بە جۆرێک بێ کە ئەگەر خوێندکار بیروڕاشی لەگەڵ یەکێتی نەبێ چۆن لە ڕابردوو کۆمەڵەی خوێندکاران داکۆکی لە مافەکانی کردووە بە بێ جیاوازی بیروڕا داکۆکی لە مافەکانی دەکا و دیارە کۆمەڵەی خوێندکارانیش خۆشیان بڕیارێکیان هەبووە لەسەر خوێندنی ئەمساڵ کە نابێ خوێندنی ئەمساڵ بفەوتێ بەڵام دەبێ بە هەر شێوازێک بێ ئەگەر بە ئۆنلاینیش بێ دەبێ فەرقێکی وا نەبێ لە بەینی خوێندنگای حکومی و خوێندنگا ئەهلیەکان هەرچەندە ئێمە دیارە ئەوان پێیان باش نییە کۆمەڵی خوێندکاران پێی باش نییە کە خوێندن بە ئۆنلاین بێ لە بەرەوەی لە پاریش ماوەیەکی زۆر خوێندن وەستا بەڵام توانرا دوایی تەعویز بکرێتەوە بەڵام بە هەر شێوازێک بێ دەبێت دەرفەتی خوێندن لە بینی خوێندکارێکی دەوڵەمەند یا خوێندکارێکی هەژار کەم بکرێتەوە. ئێمە بۆ هێڵە گشتیەکانی ئەم بەرنامە تازەیەمان داناوە بۆ کۆمەڵەی خوێندکاران، بەڵام چاوەڕێی ئەوەین کە دەست پێ بکەینەوە بیخەینە بواری جێبەجێکردنەوە بە شێوازێک بێ کە فەرقی بەینی خوێندکار نەبێ لەسەر بنەمای جوگرافی، لەسەر بنەمای شوێنی نیشتەجێبوون. پیرۆزبایی لە خۆمان و لە سەرجەم ئەندامان و لایەنگرانی کۆمەڵەی خوێندکارانی کوردستان ئەکەین پیرۆزبایی لەو تێکۆشەرانە ئەکەین کە ڕۆژانێک لە کۆمەڵەی خوێندکارانی کوردستان کاریان کردووە و ئێستە لە شوێنی جیاواز خزمەت ئەکەن. دروود بۆ گیانی پاکی ئەو شەهیدانەی کە دامەزرێنەری کۆمەڵەی خوێندکارانی کوردستان بوون. کۆمەڵەی خوێندکارانی کوردستان ڕێکخراوێکە خاوەن مێژووێکی گەورەیە، دەبێت بە هەمان شێوە لە ئێستایا خزمەت بکا بێ جیاوازی بیر و بۆچوونی سیاسی. کۆمەڵەی خوێندکارانی کوردستان بێگومان لەم یادەدا هەنگاو بە هەنگاو دەنێت بەرەو نوێبوونەوە و خۆڕێکخستنەوە لە ئاستی سەردەمەکە بێت. سەبارەت بە ئەمساڵی پرۆسەی خوێندنیش دیارە لە ساڵانی ڕابردووش بەهۆی بایکۆت و کێشە ئابوورییەکانەوە ناوبەناو دابڕان هەبووە لە خوێندن، بەڵام نەبووەتە هۆی ئەوەی کە پرۆسەی خوێندن بفەوتێت. ئێمە داواکارین لە وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی پەروەردە کە ڕەچاوی ئەم بارودۆخەی ئەمساڵ بکەن لە بەرژەوەندی خوێندکاران. سەبارەت بە خوێندنی زانکۆلاینیش ئامادەکاری زیاتری پێویستە، ئێمە وەک کۆمەڵەی خوێندکارانی کوردستان وای دەبینین هەرێمی کوردستان لە بواری تەکنەلۆژیا و شێوازی هێڵەکانی ئەنتەرنێت و پێداویستیەکانی نابێ بە هەنگاوێکی خێرا بچینە ناو ئەو پرۆسەوە وەکو پاڵپشتکاری دەکرێت سوودی لێوەربگیرێ بۆیە داوامان وایە حکومەتی هەرێمی کوردستان لە ئەمساڵدا بڕیار و هەنگاوەکانی بە شێوازێک بێت کە ڕەچاوی بەرژەوەندی خوێندکاران بکات.